ئەو کاتەتان باش هیوادارم ساغ و بە کەیف بن. بۆ دایکم بە زمانی قەدیمی و سادە و خۆماڵی. دایە گیان لێرە ساڵی تازەیە و خەڵک نەزر و نیاز دەکەن و دەیان هیوا و ئارەزوو بۆ خۆیان دیاری دەکەن و جا هەرچی چەورتر بێ دڵیان پێ خۆشترە. ئەتۆش لەو وەختەیدا چوویە لای سەرەی بیمارستانت لێ گرتووم. پێم خۆش بوو لەو وەختەیدا ئەمیش لە لات بم و بەڵام بە داخەوە پێم ناکرێ بۆ خۆشت دەزانی بۆ. بە قەولی قەدیمیان دەڵێ ماڵی سەبەبکاران خرابێ بەڵکە دەنکێکیان نەمێنن. ئەوانە وەکو گەنە و قوڕنوو وەکو چێچ و ئەسپێ بە وڵاتی و بە خەڵکیوە نووساون و خوێنی خەڵکی دەمژن. دایە گیان دەزانم زۆر چاوەڕوانی گەڕانەوەم بوویە و ساڵەهای ساڵ، 40 و چەند ساڵ، چاوەڕوانی چاو لە ڕێگا بوون زۆر سەختە، زۆر گرانە. چونکێ ئەمیش بۆ خۆم هەمووی ئەو ساڵانە هەر چاوەڕوان بووم و بەڵام قەیناکە دایە گیان هەر لە قەدیمەوە کتویانە تەخت و بەختی زۆرداران هەتا سەر نییە و تێک و مەکان دەچێ ڕۆژێکی ئەگەر وەبیرت بێ ئەمەش زەمانێکی پێمان وا نەبوو دنیا بگۆڕێ من و تۆ هەردووکمان دیتمان چۆن گۆڕا جا دەڵێم دایە گیان سەیر نییە ئەو خەڵکە لە پڕێکی وە خۆ کەون. هاکا خەڵک سەر هەڵێنن. کراس و دەرپێ دەرێنن. بیبەن وەک قەدیم دە تەندوورێی وەشێنن. با هیچ چێچ و ئەسپێ نەمێنن. بەڵکە ئەوانە لە ڕیشە دەربێنن تا جارێکی دیکە خوێنی خەڵکی هەڵنەقوڕێنن. جا منیش خۆ ڕاوەشێنم وەک جاران دەنگی لێ هەڵێنم دوو لاقم هەن دووی دیش بە قەرز بێنم بە پەلە و یەکسەر تێی تەقێنم هەر بە دوو سێ ڕۆژان لە پیرە شنۆیەکەم سەر دەردێنم تێر لە ئامێزت بگرم و لە چاوەڕوانیت دەربێنم. دایە گیان هیوا بەرمەدە قەوی بە. ئەمن پێم خۆشە قەوی بی پێم خۆشە هیوادار بی پێم خۆشە بە ساغی و سڵامەتی بتبینم. لێرەشەوە سپاسی خوشکان و برایان و خزم و کەسان دەکەم کە ئاگایان لێتە. وتم پێم خۆش بوو بۆ خۆشم لەوێ بام، بەڵام ڕووی زەمانەی ڕەش بێ و ناکرێ.